سڵاو دابان ئەمینتان لەگەڵ لە channel ی دابانس Universe م. لەو ڤیدیۆیە باسی concept ی بەراوردی Game of Thrones و Breaking Bad و Mr. Robot تان بۆ دەکەم. زۆربەی خەڵک لێرە ئاشنایە لەگەڵ Breaking Bad و لەگەڵ Game of Thrones، بەس زۆربەی خەڵک لێرە زنجیرەی Mr. Robot ی نەدیتە. لەوانەیە Mr. Robot ی پێ نەوعێک بی یان پێی خۆش نەبی، بەس من وەکو تەجروبەی خۆم بۆتان باس دەکەم. پێش Mr. Robot ببینیم، باشترین زنجیرە کە بینی بم Breaking Bad بوو، دوای ئەوە Game of Thrones. بەس دوای ئەوەی کە Mr. Robot م بینی، ئەو تەسەلسولە لای من بە تەواوەتی گۆڕا. ئێستا لای من Mr. Robot ژمارە یەکە، دوای ژمارە دوو Breaking Bad دێ، ژمارە سێ Game of Thrones دێ. لەبەرئەوەی Mr. Robot concept ی باسکردنەکەی تۆزێک جیاوازە، بۆیە بۆتان باس دەکەم لەو ڤیدیۆیە بۆچ جیاوازە. ئەو ڕای منە، لەوانەیە ڕایەکەی منیش غەڵەت بێ و ڕاست نەبێ، بەس حەسەب ئەوەی کە بۆی چوومە، بەڕای من ئەتا حدێکی زۆر ئەو شتە ڕاستە. لەبەر چی؟ لەبەرەوەی Breaking Bad ئەوە چیرۆکەکەی چیرۆکێکی ڕاستەقینەیە، باسی مامۆستایەکی کیمیا دەکاتن کە تووشی نەخۆشی شێرپەنجەی سیەکان دەبێتن. لە ناکاو بریار درا کە هەرچی هەیە لە ژیان هیچی نەکردەوە، بریار دراتن دەست پێ بکاتن بە دروستکردنی blue crystal methamphetamine کە بۆ ئەوەی داهاتووی خێزانەکەی خۆی دابین بکاتن و تەمین بکاتن. و هەروە Game of Thrones کە چیرۆکەکی fantasy خەیاڵی جۆرج ئار ئار مارتنە، بەس Mr. Robot کە چیرۆکەکە باسی گەنجێکی هاکەری ئەمریکی دەکات کە چەند نەخۆشیەکی دەروونی زۆر ئاڵۆز و معقدی هەیە، کە نەخۆشیەکان یەکێک لەوانە شیزۆفرینیا، یەکێک لەوانە social anxiety disorder کە ناتوانێت تێکەڵی خەڵک بێ و لە هەمان کاتدا خەمۆکی هەیە کە depression و لە هەمان کاتدا دەرمانی مادەی هۆشبەر بەکاردێنن و هەروەها کە دوو شخصیەتی هەیە خۆی. بۆچی Mr. Robot لای من لە هەموو aspect ەکان perfect ترە لە Breaking Bad و لە ئەوەی؟ لەبەرەوەی زنجیرەکە کە نواندنی ڕامی مالکە و هەروەها لە دەرهێنانی سام ئیسماعیلە، ئەو زنجیرەیە چیرۆکەکەی بە شێوەیەک تاریک و dark ە، وات لێ دەکاتن کە بەجدی هەندێک حەڵقەی هەیە، ینی هەستی یەک گولەی لە خۆت دەی، چونکە ینی ئەو کەرەکتەرەی کە ڕامی مالکە لەوێندەر ناوی ئیلیەت ئەلدرسنە، کە لەوێندەر کە ئەو هەموو نەخۆشیە دەرونی هەیە، زۆر زۆر زەحمەتە بۆ ئەکتەرێک کە پێشانی ئەو بینەرە بداتن کە ئەو هەموو نەخۆشیە نەفسی هەیە و هەست بەچی دەکاتن، چونکە ئەوە پێویستی بە ئاستێکی نواندن و تەمسیل هەیە کە دەتوانم پێ 90% خەڵک بەدی ناکرێت. هەروە خۆی خاوەنی ئۆسکاریشە لە فیلمی Bohemian Rhapsody کە باسی ژیانی فرقەی Queen دەکاتن، فرێدریک لەوێندەر کە بە نەخۆشی HIV AIDS دەمریتن. خۆی ممەسیلەکە ممەسیلە تا بڵێ عەجایبە، بە ئەسڵ لە ئەسڵی مسریە، بەس لە کەنەدا گەورە بوو، لەدایک بووە. کاتی ئۆسکاریش وەردەگری دەست بە گریان دەکاتن، لەبەر ئەوەی پێشاندەدا معاناتی ئەو کوڕە کە کەسێکی شەرقیە، لە وڵاتێکی غەربی دەژیتن و چەند bullying و چەند ناخۆشی بینیوە لەو کات و هەستی پێ دەکەی. بۆیە ئەو perfect ترین کەسێک کە ئەو ڕۆڵەی بینیوە کە هەرچی نەخۆشی نەفسی هەیە. بۆیە پێشاندانی ئەو هەموو نەخۆشیە نەفسیە لە کەسێک وەک تەمسیل، ئەوە بە جدی پێویستی بە power ەکی عەجایبە و پێویستی بە ئەو بینەرەکی لەوی عەجایبترە بۆی هەست بکاتن کە ئەو کەسێک کە تەمسیل دەکا بەرامبەری ئەوە کەسێکی تەبعی نییە، کەسێکی ئاسایی نییە. و لەمان کاتیشدا ڕامی مالک نا دەرهێنەرەکەی کە سام ئیسماعیلە، کە ئەویش بە ئەسڵ مسریە، ئەویش وەک دەرهێنەر ڕۆڵێکی سەرەکی بینیوە لەوەی کە ئەتو هەست بکەی کە ئەو زنجیرەیە بە تەواوەتی زنجیرەیەکی کەسێکی psychopath ە. لەبەرەوەی لە هەندێک angle هەیە کە ڤیدیۆیەکە record دەکا بە شێوەیەک لە شێوەکان کە تۆ هەست دەکەی کە شتێکی طبیعی ڕوونادا لەو دیمەنەی دوای ئەوە، یان ئەو شتە طبیعی نییە، یان ئەو کەسەی کە ئەو ڕۆڵەی بینیوە بە جدی یعنی نەخۆشیێکی نفسی هەیە یان کێشەیەکی هەیە، چونکە شێوازی composition ی کامێرا و شێوازی angle ەکە و شێوازی تەسویرکردنی ئەو کەرەکتەرە کە لەو زنجیرەیە کە ڕۆڵ دەبینێتن، بە جدی وەت لێ دەکاتن هەست بکەیت کە ئەتوش لەگەڵ ئەوی نەخۆشی خەمۆکیت هەیە و هەست بە هەموو معاناتەکانی دەکەی. ئیتر بۆیە ئەوە یەکێک لە نەخۆشیەکان کە پێم وتن خەمۆچیە، بێزگەلەوەی کە شیزۆفرینیای هەیە کە باوکی دەبینیتن بە تەواوەتی کە لە ئەسڵدا باوکی مردووە، لەبەرەوەی هەرچی ترۆمای هەیە کە لە منداڵیەوە تووشی بووە، باوکی تووشی کردووە. بۆیە دائیمە لە ناو مێشکی خۆی ڕسمی ئەوەی کردووە کە باوکێکی perfect ی هەیە و لە هەموو هەنگاوەکانی ژیانی لەگەڵیەتی، یارمەتی دەدا و تەشجیعی دەکاتن بۆی ببێتە کەسێکی باشتر و کەسێکی بێ نەخۆشی نەفسی کە هەیە کە پێشانی تو دەدات. و لە هەمان کاتیشدا ئەوە بەس باسی background ی کەرەکتەری main ئەکتەرەکە دەکەم، ئەم باسی چیرۆکەکە ناکەم، کە چیرۆکەکە باسی corporation ێکی گەورە دەکا کە دەستگایەکە، موسسەکی گەورەیە کە ناوی E Corp ە، کە پێ دەڵێن Evil Corp، کە کۆنترۆڵی هەموو شتی دنیای کردووە، بە bank account ی خەڵک و بە social media ی خەڵک و بە. نیزامی عەقاراتی خانی ماڵان و ئی ماڵ ئی خەڵک و هەرچی شتێ لە ژێر دەسەڵاتی ئەو کۆمپانیایە. ئیتر ئەو کە بڕیار دەدا ئەو کۆمپانیایە بە هەموو شێوەیەک لە شێوەکان تەخت بکا و کەشفی کا کە کۆمپانیایەکێ کۆنتڕۆلی هەموو دنیای کردووە بە دزی بەبێ ئەوەی خەڵک هەستی پێ بکاتن. خۆی ئەر ئەو چیڕۆکە بە تەنیا چیڕۆکەکی شایانی ئەوەیە 1000 supply بۆ لێ بدرێ، بێجگە لەوەی کە کەرەکتەرەکی ئەوا عەجایب وەکوو ئیڵدر ئاردرسن کە لە نوانی ڕامی مالک و بێجگە لەوەی خرازێکی عەجایب بەبێ ئەوەی هیچ دەستکاریەکی چیرۆکەکە بکرێت، درێژ بکرێتەوە یان بێتام بکرێت یان شتی پڕوپوچ و شتی بێمانای لەناو زیاد بکرێت بۆ ئەوەی چیرۆکەکە بەهاراتی بۆ زیاد بکرێت و خەڵک زیاتر تەماشای بکات. Mr. Robot زنجیرەیەکە بۆ ئەو کەسانێک کە یعنی fan ێک و fan ێکی سەرسەختی ئەو نوعە درامایە dark و deep انە، نەک یەکێک بڵێ وەڵای من تاشەی یەک حەڵقەم کردی و تەماشای یەک season م کردی، یەک شتی تازە ڕووی نەدا. تەبعەن Mr. Robot لە season ی دووەم بە تەواوەتی سام ئیسماعیل هەوڵ دەدا پێشان بدا چ لە ناو مێشکی ئێلیەت ئەلدرسن دەگوزرێ، ئەو هەموو نەخۆشی نەفسی هەیە چۆن چ لە ناو مێشکی دەگوزرێ و لە هەمان کاتیشدا ئەو نەخۆشیە چۆن impact دەکات لەسەر کەرەکتەری ئەو کەسە و چۆن impact دەکات لەسەر بڕیارەکانی کە لە داهاتوو کە تووشی دەبی لە ژیانی ڕۆژانەی خۆیدا. بۆیە زنجیرەی Mr. Robot زنجیرەیەکە یعنی ئەتا بڵێ ڕاقی، ئەتا بڵێ تایبەت، ئەتا بڵێ جیاواز. بۆیە ئەتا زووە ئەو کەسێک کە نەیدیتە تەماشە بکە، ئەو کات بڕیاردا کە Mr. Breaking Bad باشترینە یا Mr. Robot باشترینە. لەو ڤیدیۆی هەر تۆزێک ئەو قسانە هەبوو وەکو اعترافێکی دڵم، حەزم کرد باسی بکەم. نامەوێ ڤیدیۆیەکە لەوەی درێژتر بکەمەوە. ئیشاڵا بە ڤیدیۆی داهاتوو وەک بەڵێنم پێدابوون کە ڤیدیۆیەکی درێژ دروست کەم لەسەر Mr. Robot کە بە تەواوەتی شی بکەمەوە و چیرۆکەکەی باس بکەم و بە spoil ەوە بۆ ئەو کەسانەی کە لە comment بۆمیان نووسی بوو. ئیشاڵا لە ڤیدیۆی تازە دەتان بینمەوە. سوپاس لە دابانە بینەوە.